کتایبەت بوو بە دوا پێشاتەکانی تورکیا و دۆزی کورد حەسەن سدیق شارەزا لە کاروباری تورکیا ڕایگەیاند دامەزانی کابینەی داهاتوی حکومەتی تورکیا لە ناک پارتی و ماپەوە حکومەتیش کەس خواردوو دەبێت پێشنیاریشی کرد هەدەپا بە ئۆپۆسیۆن لە پەرلەمانی ئەو وڵاتەدا بمێنێتەوە بەو پێیدەنگی کۆمەلگای تورکیای بەدەستهێناو و ئەو کۆمەلگایش حکومەتی ئاک پارتیان ڕەتکردوەتەوە هاوکات محەممەد ئەمین پێنجێنی تیشکی خستە سەر مەترسیەکانی لەشکرچێشی سوپای تورک بۆ سەر خۆراوی کوردستان لا برنامه رابردوی زیاتر لە هەواڵی کەناڵی کەرکووک کە تایبەت بوو بە دواپێشاتەکانی تورکیا و دۆزی کورد تێیدا هەر یەک لە محەممەد ئەمین پێنجۆنی سیاسەتمەدار و حەسەن سدیق شارەزای کاروباری تورکیا میوانداری کرابوون تێشەخرایە سەر چەندین پێشات لەوانەش دروستبوونی کابینەی حکومەتی تورکیا لەوبارێشەوە میوانان پێکهێنانی حکومەتی پێکهاتووی ئاک پارتی و مەهەپا بە حکومەتێکی نەژادپەرستی ئیسلامی و حکومەتی جەنگ لە قەڵەمدا چل لە ڕووی سیاسی و چل لە ڕووی کۆمەڵەتی ئیتر ئاک پارتی ناتوانێت ئەجەندەکانی خۆیان جێبەجێ بکات بەڵام ئەوەی ماواتەوە سەر ئەو گەمە کۆالیسیۆنە و ئەو گەمە پەرلەمانی و یاساییە کە ئەکەن لە پەرلەماندا یعنی بەڕاستی مەهەپە دەورێکی زۆر زۆر خراپی گێڕا و من پێم وایە ئەو دەورەی کە مەهەپە لە هەڵبژاردنی سەرۆکی پەرلەمان گێڕا ئەمە باجەکەش ئەداتەوە نزیکترین کۆالیسیۆن کە دروست بێ واتەوە قەکرێت لە بینی مەهەپە و ئاک پارتی دروست بێت چونکە هەردووکیان بنگەیەکی نەژادپەرستی ئیسلامیستیان هەیە و لەسەر زۆر شت ڕێکەون ڕێەکەون ئەتوانن ڕێبکەون وە خاڵی مشتەرەکیان هەیە و لەو حاڵەتیشا پرۆسەی ئاشتی یعنی پرۆسەی ئاشتی فەعلەن ئەکەوێتە تەهلوکە ئەکەوێتە بارێکی ئاڵۆز و گرژی و چارەنووسی پرۆسەی ئاشتی نادیارە بێت هەڕەشەی لەشکرکێشی تورکیا بۆ سەر خۆراوی کوردستان تەورێکی دیکەی زیاتر لە هەواڵ بوو لەوبارێشەوە حەسەن سدیق ئاماژەی بۆ کرد ترسی تورکیا لە ستراتیژی لێک نزیک بوونەوەی شەڕڤان و هاوپەیمانانە پێ ئەچێ کە ئەمەی لە کوبانێ و ئەوەی لە گرێسپی بووە ببێتە استراتیژی ئەساسی شەڕی دژی داعش و تورکیا لەمە زۆر بەگومانە ترساوە تووشی لەڕاوکێ بووە کە ڕۆژ ئەوەی کوردستان وەکو باشووری کوردستان بووتە دیفاکتۆیەک ناچارە کەم دیفاکتۆیە قبول بکات لەبارەی دوفاقی مامەڵەکردنی تورکیاش لەگەڵ پارچەکانی کوردستان ئەو شارەزایانەی کاروباری تورکیا ڕایەنگەیان تورکیا پەیوەندیەکانی لەگەڵ باشوور لە سەرنەوت و سەرچاوە سروشتیەکان هەڵچنیوە ئەمەشت وەک دەستکەوت تەماشا دەکەن ئەو دەستکەوتەی کە لە باشووری کوردستان بەدەستیە هێنن لە هیچ وڵاتێک دەستیان نەکەوتووە ئەیانەوێ بەهەرش ئەو پەیوەندیان کە لە باشوور هەیە ئەیانەوێ بەو شکڵە ئەو مەسلحەت و بەرژەوەندی خۆیان بپارێزن و پەرە پێ بدەن و زیاتری بکەن و لە عینی وەختە هێرش و ترس بخەنە سەر ڕۆژاوای کوردستان لە تاریخی عوسمانیەکاندا لیتاتۆرێکی یانی دەستەواژەیەک لە ناو زمانی تورکیدا هەیە پێی ئەڵێن ئانتریکا بەڕاستی بە کوردی خۆمان ئانتریکا بێت چی نازانم بەس بە عەرەبیەکەی دەسیسەیە یانی ئەمە لە ڕووی تۆدا دۆستە و لە دواشەوە پیلانن بووەگە لەبارەی هەڵوێستی ئەمریکا لە بەرامبەر تورکیادا شارەزایان ئاماژەیان بۆ کرد ئەمریکا ئاگاداری زۆرێک لە چالاکیەکانی تورکیا و قەتەر و سعودیایە کە هاوکاری داعش دەکەن بەڵام تا ئێستا هەڵوێستەکانی توند نین کە پێویستە بۆ لە مەودوا چاو بە ستراتیژی بخشێنێتەوە و هاوکاری ئەو نەتەوە و هێزە بکات کە ڕوبەڕووی داعش دەبێتەوە دەستەی مرالی کە